دەیە ئەو جن و شیاطین زۆر ڕقیان لە زەیت زەیتونیە. پێغەمبەر فەرمی علیه الصلاة والسلام علیکم بالزیت وادهنوا به فإنها من شجرة مبارکە. زەیت زەیتونێ بەکار بینن، خۆ پێ چەور کەن، لە دارێکی موبارەک هاتیە، ئەوجا بخۆ. ئەرە ئەوەندەشێ فێر بی زۆر خۆشە. لە دێستا پێت سێرە کو زەیتە خوردا. عافیەتە مامۆستا. بەناو غازی یاڕەبی زۆر بە لەزەتە. ئەجا بخۆ شیاطین دژمنیانە. ئەوەی بەکار بینە گوێت لێ برا، ئەمە لۆ چ باشە؟ لە بۆ قۆلۆنی باشە، لە بۆ مایەسیری باشە، لە بۆ ڕۆماتیزم و ئەو ئێسک و بربڕەی پشت و ئەوانە باشە، چەوریەکەی دروست دەکاتەوە و هەروەها چەوری سەر جگەریش ئەتاوێنیتەوە و هەروەها غازاتیش نایەڵی. ئەمە نیعمەت. ئەتۆ سوریە کردی تێ سوری زگی پێوە بی زگ کرشی هەبی؟ سوری دیت نیە کرشیان هەبی؟ ها؟ نەخێر هەمووی زەعیفن. لۆ ئەو زەیت زەیتونەیە هەمووی ساخ چەوری نایەڵی. ئەوان زەیت زەیتونی خۆن، حتا بەنانی خۆن، بەنانی هەڵەستن ئەخۆن، دانیشتن ئەخۆن، دەناو شیوەکە هەموو شتێکن زەیت زەیتون. گوێت لێ برا، ئەوجا بۆیە ئەڵێم زەیت زەیتون زۆر بەکار بین کاکە، زۆر بەکار بین. خوا ئاگادارە ئەو زەیتە ئێوە شیوی پێ لێ ئەنێن هەمووی نەوتە، نەوت، هەمووی درۆ و دەڵەسێ، هیچ زەیتی گولە بە ڕۆژە نییە. ئیلا دێم کارگایەک لە کوردستان پیا بووە، ئەوش ئەی گولە بە ڕۆژە بێت ڕاست بکەن مەوادی تکی تێ نەکەن، بەخوای باوەڕ ناکەم دەربێنێ. گوێت لێ برا، فبۆیە زەیت زەیتون نیعمەتێکی خوایە. ئێستاش الحمدللە لە کوردستان لە هەولێرا کارگەی زۆرم بینیوە کە دروست کراوە، لەوێش لە بۆ ئێمەیان نارد 1500 لترم لە هەولێر هێنا. بۆیان تەستور کردم زەیتەکانیان چۆن هێنا و چۆن شۆردیان و چۆن کردیانە زەیتون و بۆیان ناردم. الحمدللە استفادەیەکی باش بوو، خەڵک زۆر استفادەی کرد و بردیان. جا ئەو زەیت زەیتونەی پیا کە فاتیحە ئایەت کورسی سێ قولەکان بخوێنە بەسەریا هەموو شەوێ دوو کەوچکی چێشت، ئەو کەوچکی کافێ ئەویش چێشتێ دەوڵەت لەوەی کە دوو کەوچکی چێشت کەمتر مەخۆ، بخۆ لە خورینە کاتی خونسنێدا. و هەروەها گوێش لە ڕوقیەی شەرعی ڕابگرە، ئەو ڕوقیەشە بەناو جێت دابی هەتا ئەڕشێ و بەرتە دەبرا. اللە شیفات لۆ بێنی یا ربی. مامۆستا جزاک اللە. خوا سەربەرزت خوا بتپارێزی. ئەی خۆشەویستی قوربان گیان. کورە ئەدمین ئەمن 11 دەقەم مایە برا تو خەڵکت لۆ وەرگرتێ خوا عەفوت کا. دەی برا فەرموو برام فەرموو قوربان کاکە سلام ڕێدار. علیکم.